زۆر جار بە سێ گۆشە شومەکە ناو دەبرێت. زۆر جاریش پێی دەڵێن سێ گۆشەی شەیتان. چەندەها ساڵە زانایانی هەموو جیهانی بەخۆیەوە سەرقاڵ کردووە. سێ گۆشەی بەرمۆدا ناوچە پڕ لە نهێنیەکە. سێ گۆشەی بەرمۆدا یەکێکە لە نهێنیەکانی سروشت. چەندەها ساڵە بووەتە هۆی سەرسوڕمانی زانایانی هەموو جیهان. تاکو ئێستاش نهێنی ئەو ناوچەیە نەدۆزراوەتەوە. ئەم ناوچەیە دەکەوێتە ناو زەریای ئەتلەسی لە نێوان سێ خاڵی دیاریکراوتایە. خاڵی یەکەم دەکەوێتە نزیک کەناراوەکانی ویلایەتی فلۆریدا. خاڵی دووەمیش دەکەوێتە پۆرتیکۆ. هەروەها خاڵی سێم و کۆتایی دەکەوێتە کەناراوەکانی بەرمۆدا. بەپێی ڕابۆچوونی زانایان بێت ڕووبەرەکەی 1.5 ملیۆن میل چوار گۆشە دەبێت. سەرەتای دروستپێکردنی ئەو ناوچەیە دەگەڕێتەوە بۆ ساڵی 1945. لەو کاتەی پێنج فڕۆکەی جەنگی ئەمریکا بەسەر زەریای ئەتلەسیدا دەفڕن. دوای چەند کاتژمێرێک یەکێک لە فڕۆکەوانەکان لە ڕێگەی ڕادیۆوە ڕای دەگەیەنێت کە ئەوان نازانن کەوتوونەتە چ ناوچەیەکەوە. بەڵام هەموو شتەکان نامون. شێوەی دەریاکە بازنەییە. لە دوای ئەوەش هیچ یەکێک لە فڕۆکەکان دیار نەما. دواتریش نزیکترین فڕۆکە دەنێرن بۆ ئەوەی بەدوایان دابگەڕێت. بەڵام ئەویش بە نزیکبوونەوەی لەو ناوچەیە دیار نامێنێت. بە ماوەی چەندەها ساڵ بەدوای پاشماوە و شوێنەواری ئەو فڕۆکانەدا گەڕان، بەڵام هیچ سوودێکی نەبوو وەک ئەوەی زەوی هەڵی مژی بن. لێکۆڵەرەوان و زانایان بەدوای نهێنی ئەو ناوچەیەوە وێڵن. سەرنجام توانیان بگەنە ئەو ئامارەی کە باز لەوە دەکات کە بە سەدەها ساڵ پێش دیارنەمانی ئەو فڕۆکانە ئەو دیاردەیە بوونی هەبووە، و هەر ئەو دیاردەیە بۆتە هۆی تێکشکاندن و دیارنەمانی چەندەها کەشتی. بەپێی ئامارەکان لە ماوەی تەنها 50 ساڵدا باز لەوە کراوە کە زیاتر لە 3000 کەشتی و 100 فڕۆکە لەو ناوچەیە داون بوون. دەریاوانەکان و دانیشتوانی کەناراوەکانی نزیک ئەو ناوچەیە باز لەوە دەکەن کە چەندین کەسی نزیکیان لەدەست داوە. زۆر کەس پێیان وایە کە لەو ناوچەیەدا بوونەوەری ئاسمانی هەیە. هەندێکی دیکەش پێیان وایە کە بوونەوەری دەریایی تێدایە. کۆتا کەشتیش لە ساڵی 2015 کە لەو ناوچەیە داون بوو تەنها پارچەیەکی دۆزرایەوە. زانایان لە دوای چەندەها گەڕان و لێکۆڵینەوە ئاماژەیان بەوەدا کە ئێمە وەک مرۆڤەکان شت زۆر لەبارەی گەردوون و هەسارەکان دەزانین. بەڵام تاکو ئێستا هیچ شتێکی وەها دەربارەی زەوی و دەریا نازانین کە چ نهێنیەک لە پشتیانەوە هەیە. لەوانەیە چەندین هۆکاری جیۆلۆجی هەبێت کە ببێتە هۆی دروستبوونی ئەو کارەساتە گەورانە. لەوانەشا هۆکارێک بێت کە هەرگیز بە مێشکی هیچ کەسێکدا نەهات بێت. تا دێت تیۆریەکان و قوربانیەکانیش زیاترە بن. بەڵام هیچ کەسێک تا ئێستا ڕاستییەکە نازانێ و وەڵامی کۆتایی لەلا نیە. بەڕای تۆ نهێنی ئەو ناوچەیە لە چیدایە؟